رسول الله صلى الله عليه وسلم لە حەدیثێکا ئەفەرمێ: أنا زعيم ببيت في ربض الجنة لمن ترك المراء وإن كان محقا. ئەفەرمێ من زەمانەتی ماڵێکەکەم، قەسرێکەکەم، زەمانەتی ماڵێکەکەم لە خوارەوەی بەهەشتا بۆ ئەو کەسانەی کە لە کاتی دەمەقاڵە و لە کاتی مجادلەکردنا خۆیان ئەپارێزن، حتا ئەگەر لەسەر حەقیش بن. مجادلە ئەوەیە کاتێ تۆ قسە ئەکەی لەگەڵ یەکێکا، دەمەقاڵەتان ئەبێت، تۆ حەزەکەی سەرکەوتە سەر ئەوە بە حەق و ناحەق، ئەویش حەزەکا سەرکەوتە سەر تۆ بە حەق و ناحەق. لەو کاتە تۆ مجادلە مەکە، با بەری ئەو مژدەی پێغەمبەر بکەوی کە پێغەمبەر زەمانەتی بەهەشتت بۆ ئەکا. ئەمجا ئەفەرمێ من زەمانەتی ماڵێکەکەم لە ناوڕاستی بە، طبعا بەهەشت دەرەجاتە خۆشەویستەکان، 100 دەرەجەیە، ناوڕاستەکەی بۆ کێیە؟ ئەفەرمێ وبيت في وسط الجنة لمن ترك الكذب، بۆ ئەو کەسانەی کە واز لە درۆ دێنن. بەڕێزان، زۆر گرنگە ئینسان درۆزن نەبێ، وإن كان مازحا، ئەگەر چی بە گاڵتە شۆبێ. ئێمە وازانین گاڵتە لە گاڵتەیا درۆ بکەی اعتیادیە، بەڵام اعتیادی نییە. وبيت في أعلى الجنة، و ماڵێکیش لە بەرزایەکانی بەهەشتا، یەعنی ئیتر خۆشترین شوێنەکانی بەهەشت بۆ کێ؟ لمن حسن خلقه، بۆ ئەوانەن کە ئەخلاقیان جوانە. ئەو سیفاتانەی کە باسم بۆتان کرد، با هەوڵدەین لەگەڵ ئەخلاق جوانەکانە بین، تەماحی زۆرمان هەبێ.